ئەبێ جلەکانیشت هێلکە سەوز بێ تێبێ لە بەریشی کەن ئێستا نیوەڕۆ ئەگەر نەچیتەوە جل لەبەرانە بێ دەرتەکەن. چەند مناڵ دەیە خوشکێ؟ شەش خوا لە نەس ئەو پارەی کە ئێستا ئاوا مەسەرە شەش مناڵ خوا لێ نەسەرێ مەسەرە ڕەنگە 200 هەزار بکا بە نیسبەت تۆ با وا بڵێین 200 هەزار وا نییە؟ ئەرکێکی گران نییە بەسەر جەنابتەوە؟ باش ئەڵێی چی تفاقین ئەمساڵ جەژن نەکەین. یۆخە قەرارمان ناوە یا بێ جلی مەکتەبیان بۆ بکڕم یا بێ جلی جەژن یەکێکیان. باش. وا نییە؟ ئەڵێ چی ئێمەش هەموومان بڕیار بەین بڵێن وەکو پەروەردە ئێمە ئەوە مدیری تەربیەی ڕۆژئاوا ئەمە مدیر عامی ئەم محافەزە زلەم کە شێت بووم دوو مانگە دەست بەکار بووم هەر بڕیار دەرەکەی لە خوارەوە جێبەجێی ناکەن دوایەن ئەڵێن مەسئول گەندەڵە قۆرغیان کردووە خەڵکیان ئاوا لێ کردووە ئەوەتا بەم بەیانی زووە مەکتەب بە مەکتەب ئەگەڕێم ئەبێ بە مدیر بڵێم وا مەکە وا مەکە و مناڵ مەترسێنەوە مهمە جلوبەرگی لەسەر ئەی چی بکەین ئێمە ئەمە مەسئول گەندەڵە یان خوارەوە گەندەڵە کردووە عەکس نەبۆتەوە شتەکان. مەدەڵە شتەکان عەکس بوو. و مناڵیش بۆ خوێندن نەچێ مەرج نییە بە زۆر تۆ بینێری ئیلا. ئادەی وەرە کوڕەکە وەرە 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 من ئەوە نەشم پێ وتم قەیچەکە مامۆستا بڵێ هێشتا باوکم مەعاشی وەرنەگرتووە دوای. ناخوا دەریەکەن چونکە تاپۆیە موڵکی موڵکی مدیرەکەیە خڕە تەلەبەی لە چ مەکتەبێ هاتووی بۆ جل کڕین بۆچی؟ وڵاتم جل بۆ مەکتەب بکڕم. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا. گران نییە جلەکان؟ تۆ جەنابت دایکی بەڵێ. گران نییە جلەکان؟ بەرە وەڵا بۆ فەقیر گرانە. ئەی چی ئەرە دەوەڵا هەمووی هەر واین ئەرە وەڵا گرانە وەڵا ئەرەمم لە مەکتەب بەڵێ نەوەڵا هیچ ئەرە وەڵا کرێکاریەک نەوەڵا تا ڕۆژەگە دە ڕۆژ نەوەڵا بەسەر تویانە بۆی کڕێتە هەرەوە نیان پێ وتیان بچۆ بۆ فڵان شوێن بیکڕە نەوەڵا هیچیانەوە بەس جلیان هەڵواسیتان بچۆ لەو جلە بۆی بکڕە لە کوێ هەڵیان واسی بوو؟ لە ناو مەکتەبەکەیا لەو قاتانە هەڵیان واسی قاتێکی کچان و قاتێکی کوڕان لەم بابەتە ئادەی هەڵواسرا کوا بابەتەکەت پێیە؟ بەڵێ ئەوە شەوێ بردم لەسەر پانتۆڵەکەی تەسکە وتم با بیگۆڕم. ئەمە ئەبێ هەر هەمووشی بکڕی بەیەکەوە؟ ئەرەوەڵا. یانی ئیلا نابێ پارچە پارچە بێ؟ وەڵا ئیتر یانی ئاوا ناکرێ تۆ هەڵواسرا بوو. ئێستا گەرمایە کراس و پانتۆڵەکە بە تەنها بکڕی ئەوە نەکڕی؟ یانی هەر وەڵا چی؟ ئیتر قسەیان نەکرد ئەوان من ئیتر چی لە خۆوە چی بڕۆ درۆیان بە سێتێکە دەمەکەم وتی بیکڕن. بەس تی ئەو تی ئەلۆ جلیان بۆ کڕتەوە. لە 38 مامۆستاکە هەزار؟ بەڵێ. مامۆستاکە وتی یان مدیرەکە؟ مامۆستا ڕەحیم وتی معاون مدیرە. باش. یانی ئەمانەش ئەوان یانی تێ؟ بنان نا نا ئەوە لەوێ لێرە بدەم شەو هەڵواسراوە. لێرە بدەم لەوێ هەڵواسراوە. بەڵێ لێ بە قاتی کامل هەڵواسراوە بۆ کاکە مایە کچانش و لەوە بۆ پێش کوڕانش. مشریفم ناردووە ئەڵێم ئەمە لەسەر مێز دایناوە ئەڵێ بچم بۆ فڵان شوێن سەت کەس تەلەفونی کۆ ئەڵێت هاوارمان لێ ئێستا بووین بە فلیم معاشمان نییە نابێ جەژن بکەین ئەم 38 هەزارە بەشی مریشکی جەژنیە کاکە. وەرە نە بەخوا ئەوەتا ئەڵێم با دوو مریشک کڕین ئەڵێ پارەم پێ نیە بۆ مریشک ئیتر چی بکا مەجبورە بۆ مناڵەکەی کڕێ چونکە ئەچێتە ناو تەلەبەوە. وەرە بەخوا شوتی بە 10,000 نیە ئەم ساڵ شوتی بە 10,000 نەبوو کاکە وەڵی شوتی 10,000 ئەم ساڵ مەگەر زەحمەت بڵێ. جلی پاری چ ڕەنگ ئەم ساڵ تازە ڕەش داغڵ بوو. بووە نە یان وەڵا دووە لە سێ. پار ڕەش بوو بەڵێ هەر وتیانە بێ دوو بچن ساڵە هەر بیکڕن ڕەش بوو. نە وەڵا تێکتیان جل ناگۆڕن ئیتر من جلم بۆ نەکڕی بەڕاستی. ها عەفوم کە یەک دوێنێ عەفوم چ کە کاک دوێنێ پار چی لە پار مەکتەب جلی ڕەش بوو مدیرەکە پێی وتن یان نا؟ پار جلی ڕەش بوو مدیرەکە وتی پانتۆڵ و یەلەکی ڕەش و کراسی سپی. بە چەند بۆ کڕی پارەکە؟ پار درۆی چی بۆ بکەم وەڵای بە 5000 کڕیم لە بەر دەمی مەحکەمەیا دانرابوو هێلەک و پانتۆڵ بە 5000. باشیش بوو کراسەکەش بەشی بە ساڵێکی کرد ئەرێ وەڵا نەی باشتر. ئێستەش ماویەتی بەس تۆزە کورتە بە بەری ئەنجا وتیان و جلەی لەبەر جا گەر مەکە. ڕەشەکە بوایە هەر چێنێک بە 5000ی کە دەرەچویت و خۆت حوڕ ئەرە بیت. وەڵا دوێنێ پێرێ چووم بۆ بازاڕ ویستم بیکڕم بەستم ئێستا بیکڕم لەوانەیە زەرەرم لێ با نەش بوو جل کەم بوو جل زۆر کەم بوو چونکە وتیان ناتوانین بەڵێ وەڵای لەمە دا لەمە لەمە نەوەڵا نا نا دەستی ناکەوێ نا کاکە نا درۆ نییە لە هیچ ناکەم شوێنێکا نییە کاکە ئاخر نە وەڵا نییەتی بۆ دەست لەبەرەوەی ناکەوێ تفاق نەچووم بۆ هەیە یەک شوێن کاکە خۆ منەوە ئێمە نەچووم تێگەین لە چونکە هەموو مەسەلەکان مەکتەبەکە چییە. هاتوون بۆیە هەموو مەنتیقەکانی کوردە حەزەکەم هەموو بزانم هاتبوون. مامۆستا بۆ معلوماتی جەناب ئەو مەکتەبە کێ ساو دادێ لێوێیە سێ ساڵە جلی نەگۆڕێ. باشە بێ زەحمەت بۆ هەمووی هاتینە رەو مەکتەبە بوو نا نا قەسدم هەیە تۆ یانی. پێنج قەتعەیەکت دا پێنج مەکتەبی تیایە. مەکتەبەکەی بەرامبەرت دراوسێتە کە بە شەرع و بە مەسەلەی عەشایری و کۆمەڵایەتی ئەبێت تۆ ئەوە بکەیت ئەوی لێ نیە قتعەکەت کەچی پێنج مەکتەبیت لێ باشە لەولا. ئەو ئەو لەگەڵ منا ئیتفاقی نەکرد بەڵام من ورە نامەوێ ئیتفاق ناوی کەواتە خزمەتی جەنابت چوە ئیتفاقت مەسەلە کردوە ئیتفاق نیە ئەی داخە وە. مەسەلە ئیتفاق نیە ئەو من چوم وتویەتی کاکە من لە شوێنی کە ئیتفاقم کردوە چی لەگەڵا بکەم دراوسێمە بە جدی وەڵا کوو جا باس عەز کەین. عەزێت نەبێ و قتعەیە لێ کەی لێی کەر تۆ وتم لێی کەرە. ئا ئەوە. بۆی مناڵ بێبەش نەبێ لە خوێندن مامۆستامان کردوە بە سەد پارچە بۆ بێبەشی بەڵام مدیرێک دێ ئیستغلالی ئەکا. تەلەبەکان یەک ڕەنگ بوو موهیمە موهیم نیە ئەسڵەن کاتێک موهیمە کە حکومەت جلەکانیان بۆ بکڕێ ئێستا موهیم نیە باوکەکە بێ جلەکەم بۆ بکڕێ. مامۆستا نەوزاد وتی ئەو جلانەی وتی مامۆستا نەوزاد وتی ئەوەی جلی مەکتەبی لەبەر لەبەرا نەبێ بەیانی دەریەکەم نابێ بە جلی ڕەنگاوڕەنگی بەڵێ. وتی لە سەچنار هەیە لە باکۆ. ئەو دایکە گوناحە مدیر یەک شتت پێ بڵێم ئێمە پارەی ئەینێ بۆ ئەوەی خزمەتی وڵات کا بۆی بۆی نەچێ پارەی حانوتەکە بخوا بۆی نەچێ زەخت کا کاکە بە سەراحەت پێت بڵێم کێ وتی یەک شتت پێ بڵێم حەزەکەم من ئەڵێم لە خوارەوە بۆگەنی. وەڵاهی مامۆستا وەڵاهی مامۆستا لە بۆ خوارەوە خوایە بۆگەنی. بۆ خوایە خۆ تۆ ئەو کاکە وەڵی وەرە وەڵی من حەزەکەم حەزەکەم ئەوەی حیزبی نەبێ ئیشی ناڕوا کورە چۆن ناڕوا وەڵا وەرە تۆ ئەوەی حیزبی مەبە من مەمنونتم کاکە نە نە کاکە هەشتاکان وابوو ئەوەی لەگەڵ کاکە تۆ سەدام هەبێ ئیشی باش بوو کاکی برا مامۆستامان هەبوو کاکی برا وەرە من ئیحترامم بۆ ئێستا من مامۆستامان مدیر ئەحسەن عامم ئیشی من باشتر بوو من ئەو لە پێنجی حەوتەوە مدیر عامم حەزەکەم پێت بڵێم هەر ئیشێکی حیزبیت لە من بینی بەردبارانم کە، بڕۆ بە حیزبەکەم بڵێ بڵێ ئەم ئەم پیاوەمان ناوێ لەبەرئەوەی پەروەردەی نیە. کاکە فێر بین ئەبێ ئێمە خۆمان فێر بین بڵێین بەسە وەرە دابەزە لەسەر کورسیەکە. کاکە ئەوە ئیعلامە ئەوە شاهیدیە. باشە ئەمن لە بەیانی لە سەعات حەوت و نیو کەوتومەتە ئەم بازاڕ و مەکتەبە بۆچی؟ دەستتان خۆش بێ و لەشتان ساغ بێ. بڵاوی کەنەوە بڵێن کەس مەجبور مەکەن با بەجلی با بەجلی کە چۆن ئەچێ بۆ ماڵان ئاواش بێت بەڵام ئێستا کە بوو بەجلی موحەد وڵا سابێ بچێ من یەک ناوم کرێتەوە. خۆی تەعلیمەکەش لێرە جۆرێ بنێ جار هەیە سێرەکی مامۆستاکە تاقەتی دەرس تۆ وتنەوەی ئەتوانی نیە. ئەو قسانەمان بۆ بکەی کە بە مناڵەکەتیان وتوە؟ چۆن یانی؟ کە پارە چی پارەی بۆ سەرف دەکەیت و چەند مناڵە هەیە و شتی بۆ ئەکڕیت؟ ئەی چۆن ناتوانم چی دێ پێ بڵێم؟ من سێسا حالیان سیانم هەیە سیانی ئاوا لە ابتدایی نەوانە ئەوانەی کە گەورەن بەسام سیانە مەسەلەن سیانە پێیان وتم لێ بێ جل بکڕن جلەکانتان هەموو یەک نوع بێ چوار پارچەیە پێنج پارچەیە لە فڵان جێگای لەسەر چنارەیە و بۆی بکڕن وەڵایی سعر چی نەوەڵا لەم ڕۆژە تۆ سێرەکەی نە پارەیە نە کەسابەتێ نە مەعاشێ خەڵک هەمووی لە نەهامەتیایە لەگەڵ ئەوەشا جەژنیشی بەدوایە تۆ کاسەی جەژنیشت دەوێ جلوبەرگیشت دەوێ من ساحێبی شەش مناڵم چۆن بیبەم بەڕێوە. بەخێر بێن تاوان ئێستا ئێمە لە سەعات حەوت و نیو لەگەڵ بەڕێز مامۆستا کەمال بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوا هاتووین گەڕاوین خۆمان هەم هەندێ لە ئیدارەکان ئەگەڕێن و هەندێ لەو شوێنانەی کە جلوبەرگی قوتابیان و خوێندکارانی تیایە. پێشەکی پێت بڵێم ئێمە وەکو وەزارەتی پەروەردە وەکو بەڕێوەبەرێتی گشتی و هەم پەروەردەکان بە هیچ شێوەیەک زەخت لە هیچ خوێندکار و قوتابیەک ناکەین بۆ ئەوەی یەکپۆشی بکا. پێمان باشە یەکپۆشی هەبێ بەڵام پێمان باش نییە مودیری مەکتەب کە دوێنێ یەکەم زەنگی ساڵی نوێی خوێندن بووە یەکسەر ڕۆژی دوایی ئیجباری مناڵەکان بکا بێ جلوبەرگ لەبەرکەن. داواکارم لە کەسوکاری قوتابیان و خوێندکاران. پشتیوانی حکومەتی هەرێم بن، حکومەتی هەرێم هیچ زەختێک لەم کاتەیا کە بەرەجەژنانە و موچە نیە زەخت لە هیچ قوتابی خوێندکارێک بکەین بچێ جلوبەرگەکەی بکڕێت ویان تازەی کاتەوە ئەوەی ئەسەفە کە من ئەمڕۆ هاتووم پار جلی یەکپۆشی هەبوو ئەمساڵ بەڕێوبەرە بەڕێزەکە بڕیاریاوە جلەکە بگۆڕێ کە ئەمە بەڕاستی کفرە و ئەوە گوناحە هەر هەر سەیری گیرفانی خۆی کا. ئەزانێ وەزعی خەڵک چیە یانی ئێستا من لەم دوکانەم کۆمەڵێک مناڵ و خوێنکار و قوتابی و کەسوکاریانم بینی بەڕاستی من گریانم ێ بۆ وەزعی و گەشتمە ئەو نەتیجەی خەڵک لە خوارەو گەندەڵە مەسول گەندڵ نی. بەڵێ مامۆستا من داواکاریەکی هاوڵاتیت پێ ڕاگەیەنم کە دوێنێ من ئەم ئافرەتە بە منی وتووە تکایە تکایە بە بەڕێوبەری گشتی ئەگەر چویتە لای پێی بڵێ خاوەنی شەش منداڵە لە هەمان کاتدا پێنجیان قوتابین یەک دوانێک لەو قوتابیانەی لە سەرەتاییە پێی وتووە مامۆستاکە پێی وتووە بەیانی ئەبێت ئەو جلوبەرگە لەبەر بکەی. باشە پێی تۆ ئەو جلوبەرگە لەبەرکەی لە هەمان کاتە کە قەیرانی دارایی قورسی هەیە نەیتوانیوە عەلاکولی چووە ئەوەی کردووە یانی قەرزی کردووە ئێوە وەکو بەڕێوبەرایەتی پەروەردەی سلێمانی لە کاتێکدا ئەم قەیرانە قورسەی کە لەسەر هاوڵاتیانە لە کاتێکدا کە نزیک ئەمینەوە لە جەژن لە کاتێکدا ئەم هەموو قەیرانەیش کە هەن ئایا ئەمە بارگرانیەکیش دروست ناکات لەسەر هاوڵاتیان؟ ئێوە وەکو بەڕێوبەرایەتی پەروەردەی سلێمانی باشتر نییە بە شێوازێکی ڕەسمی ڕایبگەیەنن بە شێوازێکی ڕەسمی ڕایبگەیەنن کە لە ئێستادا با یەکپۆشی نەبێ بۆ ئەم ساڵی خوێندن با یەکپۆشی نەبێ؟ ئێمە یەکپۆشی هەر هەبووە ساڵانی تر، ئەو جلانەی پار هەر بەکار بێنن و کێشەمان نییە، جلێک تۆزێ کورتە یان درێژە ئەوتوان چارەسەری کەن، بەڵام ئێمە کێشەکەمان لەوەیایە من بە سەراحەت پێت بڵێم داوا لە دایک و باوکانی قوتابیان و خوێندکاران ئەکەین هەر زەختێکیان لەسەرە بێن سکاڵا بنووسن لای ئێمە دڵنیاتانەکەم ئەبین بە محامێکی زۆر باشیان و ئیجرائاتێکی توند دەکەین بەداخەوە ئەم بێسەروبەریە چەند ساڵێکە لە پەروەردە هەیە و ئێمە دەستمان پێکردووە بێت ئیجرائات کەین و نووسراوی ڕەسمیشمان هەیە ئەڵێن بۆتان نییە ئاڕاستەی هیچ کەسێ بکەن بچێتە هیچ دوکانێ هیچ کۆمپانیایەک بەڵام ئەمە لە ئیعلام قسەم لەگەڵا کۆ لە دە ئیعلامە ئەمشەو لە پەیام جەنابتان حەزەکەم سەعات نۆ بەرنامەیەکی موباشیرم هەیە یانی بە دڵنیایەوە پێتاڵم ئیتر قسەی من قسەی ڕەسمیە هیچ کەسێ بۆی نییە زەخت کا لە مناڵان و قوتابیان ئەبێ بچێت جل بکڕێ جارێ خۆتەزانی ئێشتا هەندێ قوتابخانە و خوێندنگە کتێبیان دابەش نەکردووە، ئێشتا هەندێ تەنزیمی ملاکمان نەکراوە و خۆشتەزانی بەرەجەژنانە تۆزێ شلۆقە. ئەگەر ئێمە وا بکەن بەڕێوبەرە بەڕێزەکانمان کە هەندێکیان و خەریکە ئەبێتە دیاردەیەکی زۆر زەق، حەقە لەمەودوا بەڕاستی ئیجرائات کەین. داواکارین لە حیزبەکان، چونکە زۆر جار پشتیوانی حیزبەکانە وا ئەکا ئەم وەزعانە دروست بێ، ئێمە خەڵکێکی کەفوو، پەروەردەیی، خەڵکی شارەکە بکەین بە بەڕێوبەر بۆیە معاناتی دراوسێکەی فەرمانبەرەکەی و مناڵانی میللەتەکەمان بزانێ بۆی چاکسازی بکەین بەڕاستی وا نەبێ حکومەت لەم لەم زروفە ئێمە پێشمەرگەش سار دەکەینەوانێ یعنی من ئەم شەو پێشمەرگە تەلەفۆنی بۆ کردم ئەڵێ مامۆستا سبەینێ ئەچمە داقوق بەڕێوبەرە بەڕێزەکە ئەڵێ بێ بەیانی بچی مناڵەکان 38000 ببی بە جل لە فڵان شوێن شوێنەکەش چیە هەندێک لەو جلوبەرگانە دوو پارچەی هی زستانە هی ئێستا نیە من خۆم چومەتە مەکتەبێ ئێستا حالیەن مناڵ هێلەکی لەبەرایە لەگەڵ کراس و پانتۆڵ کە ئێمە خۆمان ئەکوڵین یانی ئەمە واقعێکی ناپەروەردەیە توش بووین هیوام وایە لە هاوڵاتیان لە کەسوکاری قوتابیان و خوێندکاران ئێمە وەکو حکومەت زەخت لە هیچ کەسێ ناکەین بڕیارمان هەیە و فەرمانمان هەیە و قسەشمان هەیە و جارێکی تر تەئکید یەکەم و تکاتان لێکم بەگوێ مەکەن لەسەر مەسائلی جل و بەرگ. مامۆستا کەمال بەڕێزتان وەکو بەڕێوەبەری قوتابخانەکانی پەروەردەی سلێمانی قوتابیان لە ئێستادا وەک دەزانین دەچونەتەوە ساڵی خوێندنی دەست پێکردوێتەوە بەڵام لە هەمان کاتدا پێشتیش بە مامۆستا دڵشادم ڕاگەیان کە زەختێکی قورس هەیە لەسەر خوێندکاران ئایا بەڕێزتان بە دواداچوونەکانی ئەمڕۆتانە چیتان لەگەڵ ئەو خاوەنی ئەو دوکانانە ڕاگەیاندووە و چیتان پێوتووە؟ بەڵێ بەخێر بن وەکو مامۆستا ئاماژەی پێدا ئێمە ئەمە دووەم ساڵە ئێمە جەختەکەینەوە لەسەرەوەی کە کوردستان ڕووبەڕووی تەنگشەیەکی ئابووری و قەیرانی سیاسی و دارایی و هەروەها شەڕی داعش ومانە هەمووی بۆتە ڕێگرێکی گەورە لە پێناو پێشکەوتنی میلەتەکەمان و گەلەکەمان بۆیە درکمان بەوە کرد هەر لە ساڵی پارەوە لەگەڵ سەرەتای ئەو قەیرانانە هەڵدانی ئەو قەیرانانە نووسراوی فەرمیمان کردووەتە سەرجەم قوتابخانە و خوێندگاکان لەگەڵ چەند ڕێنمایەکی ترە ئەبێ ڕەچاوی ئەم بارودۆخەی ئێستای میللەتەکەمان بکرێت خێزانەکان بکرێت بارودۆخی پێشمەرگە ئەمانە هەمووی ڕەچاو بکرێ نابێ بە هیچ شێوەیەک خوێندگاکان قوتابی خوێندکار بنێرن بۆ کۆمپانیاکان یا دوکانەکان یان ئەو شوێنانەی کە تایبەتە لەگەڵ خۆیانە قسەیان کردووە پێشتر یاخود دواتر قسەکەن ئەو کەسوکارە خۆیان سەربەستن لەوەی کە چ جلێک هەڵەبژێرن تەنیا ئەوە نەبێ کە ڕەنگەکەی دیزاینی ئەو قوتابخانەیە کە پێویستە بیکات ئەگینا بۆ هیچ کەسێک نییە و ساڵی پاریش هەر جەختمان کردەوە لەگەڵ بەڕێوبەرەکانا نەک هەر بە نووسراوە بەڵکو بە دانیشتن و کۆبوونەوە لەگەڵیانا سەرەڕای و سەرپەرشتیارە بەڕێزەکانیشمان ئاگادار کردۆتەوە کە بەدواداچوون بکەن بۆ ئەم ئێستا ئەم بەدواداچوونەی ئێمەی وەکو من و مامۆستا دڵشاد کە ئەمڕۆ هاتووین پێشتر سەرپەرشتیاران ئەرکیان بووە کە بۆ سەرجەم قوتابخانەکان بچن بزانن ئەم حاڵەتانە ئەبینن، ئەمانە ساڵی دووهەمە ئێمە لەسەری جەختەکەینەوە، چونکە وەکو بەرپرسیارێتیەکی خۆمان و بەرپرسیارێکی ئەخلاقی و نەتەوەی خۆمان ئەبێ بزانین کە ئەو بارودۆخی کە هەموومانی گرتۆتەوە، تەنانەت ئێمە سەردانی قوتابخانەیەکمان کرد هەر لە قوتابخانەکە خۆیان مامۆستاکە خۆی کە سێ مناڵی هەبوو وتی بارگرانیەکی گەورەی لەسەر من کە خۆی لەو قوتابخانەیە کە خوێندکاریان قوتابیان ئاراستە کردووە بۆ ئەو شوێنانەی کە لێی بکڕێ ئەمانە هەموو بارگرانیە لەسەر هەمان و وەکو ئاماژەم پێدا ئێمە پێشتریش درکمان بەوە کردووە هەستاین بە ئەرکی سەرشانی خۆمان بەڵام وەکو مامۆستا فەرمی کە. بەڕێوەبەرێکی بەڕێز یاخود مامۆستایە یاخود یاریدەرێ کە پابەند نەبێ بەمانەوە بەڕاستی ئەکەوێت سەر شانی خۆی و ئێمەش بەدواداچوون ئەکەین بۆ ئەوە و ئەو شوێنانەشی کە ناوی قوتابخانەکانیشیان لێ هەڵواسیوە نەک هەر ئەم دوکانە بەڵکو شوێنەکانی تر بەڕاستی بەدواداچوونی بۆ ئەکەین و کاری یاساییش ئەکەین. بەڵام مامۆستا بەشێک لە خێزانەکان کێشەی ئەوەیان ئەوەیان هەبوو بۆ دەبێت ئەو شوێنە یاخود ئەو دوکانە بە تایبەت من ئەونەی ئاگادار بم دوێنێ خاوەنی ئەو دوکانە وتی ئێمە چوار فەرعمان هەیە ئەم چوار فەرعە زیاتر هیچ جلوبەرگێ نییە بۆ دەبێت بەڕێوبەرەکە ئەو ڕەنگی جلەی هەڵبژاردووە تەنها لای ئەویش دەست دەکەوێت ئایا لە بەدواداچوونەکانتانا هیچ شتێک لەو بابەتە دەست کەوتبێ کە ئەمە قۆرخکارییەکی بازرگانی دروست بووبێ لە نێوان بەڕێوبەراتەکە یاخود ئەوەی کە ڕاستییەک بسەلمێنین بۆ هاوڵاتیان کە بەڕێوبەراتی پەروەردەی سلێمانی بە هیچ شێوەیە لە دوور و لە نزیک ئاگاداری ئەوە نیە کە هیچ شوێنێک یان کۆمپانیایەکی ئاگادار کردبێتەوە کە ئەم جلوبەرگە تەنها لەو دوکانە دەست دەکەوێت. ساڵی یەکەم و دووەم ساڵی 2009 2010 دوو کۆمپانیای تورکی هاتن جلوبەرگیان کرد بۆ قوتابی و خوێندکارەکان بەڵام هەر دەرکەوت کە ئەمانە نە کوالێتیان نە نرخەکانیان هیچ گونجاو نیە لەگەڵ گیرفانی ئەو کاتە کە بارگرانیش نەبوو لەسەر خەڵک بەو شێوەیە نەبوو ئێستا پێمان باش نەبوو هەر بۆیە لەو کاتەوە وەزارەتی پەروەردە بڕیاریدا بە هیچ شێوەیەک نابێ هیچ کۆمپانیایە هیچ دام و دەزگایەکی جلوبەرگ جاران کارگەی جلوبەرگی سلێمانی هەبوو شتێکی باش بوو ئێمە داواشمان لێ کردن لە خۆیان وتمان دەکرێ ئێمە قوماشەکانتان بۆ بکڕین بەڵام بەداخەوە نەیانتوانی چونکە ئەو ژمارەی کە ئێمە داوامان کردو لەو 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 کارگەیە نەیانتوانی بیکەن بۆیە ئێمە خەڵکمان خۆمان ئاراستە کرد بۆی کە بچن لە بازار و لە دوکانەکانە خۆیان بیکڕن بە یەکپۆشی، بەڵام هیچ قوتابخانە و خوێندنگایەک لەلایەن پەروەردەوە ئاراستە نەکراوە کە بچن لەو شوێنانە بیکڕن یا لەو کۆمپانیا و تاکو ئێستا ئەوە بۆ چوار ساڵە بێت بە هیچ شێوەیەک پەروەردە هیچ قوتابخانەیەکی ئاراستە نەکردووە یاخود پێی نەوتووە کە بچن لەگەڵ خەڵکانی تریشا عەقد بکەن یاخود گرێبەستی بکەن یاخود بچن خۆتان لەگەڵیان یا ژێر بە ژێر بیکەن ئەمانە نییە بە هیچ شێوەیەک لەلایەن پەروەردە بە شێوەیەکی فەرمی وەکو مامۆستا ئاماژەی پێ ئەمەش جەخت دەکەمەوە لەسەری بە شێوەی فەرمی ئێمە هیچ کۆمپانیایەک یا هیچ دوکانێک پەیوەندی لەگەڵ پەروەردە بۆ دابینکردنی جلوبەرگ بۆ قوتابی خوێندکار. پێمان باشە هیچ خوێندکارێک هیچ مناڵێک لە هیچ قوتابخانەیەکە زۆری لێ نەکرێت کە یەکپۆشی هەبێ بە تایبەتی ئەو مناڵانەی ئەو قوتابیانەی کە کەسوکاریان دایک و باوکیان پێشمەرگەن یا باری ژیانیان گوزەرانیان باش نییە یەکپۆشی هەر نەشبێت گرنگ نیە بەلامانەوە ئەگەر بشبێت با بچێ خۆی لەبەر لە ناو بازاڕا جلوبەرگێکی سادەی بەسیت کە لەوانەیە 10,000 دینار لەسەر ئەو ئەو نەکەوێت با بیکڕێت چونکە ئەو بۆ ساڵێک ئەیکڕێت ساڵی دووهەم هەر لەم خوشکانەی کە لێرە وەستابوون وتی پار جلوبەرگەکان وا بۆ ئەمساڵ گۆڕیان کەوابێ بۆ یەک ساڵێکە یەک ساڵیش بیکە با بە شتێکی هەرزان بکڕێ ساڵێکی کەش بیکاتەوە نەک شتێ بکا بە 40 هەزار 50 هەزار یا زیاتر یا بەڕێزێک لێرە وەستا وتی وەڵا من 200 هەزارم پێ خەرج کردوم لە لە بازار لە بازاڕیش ئێ باشە ئێمە بۆ ئەو بارگرانیە بخەینە سەرەوە بەڵکو جلێ بێ کە 10 هەزار 15 هەزار بێت و چونکە ساڵی داهاتوو جلوبەرگێکی کاکرێتەوە بێ هەندی ئەوە دووبارە بکاتەوە نا ئێمە پێم باشە نەکرێ گرنگ نییە بەلای ئێمە و هیچ فشارێکیش نییە لەسەر هیچ کەسوکاری ئەو خوێندکارەی کە ئێستا لێرە گوێیان لێیە و ڕاوەستاون کە بیکەن ئەگەر سەیری گیرفانی خۆیان بکەن بۆشیان کرا لە چ شوێنێک هەرزانە بۆیان دەست دەکەوێت لێ بیکڕن. هیچ نەبێ بیخەنە دوای جەژن. دەشکرێ لە دوای جەژنە یانی کە ئێستا وەکو خوشکێک لێرە وتی وەڵڵاهی من پارەی خواردنم دانا مریشکم دانا کە بیکڕم مەجبوورم یان بە جلی مناڵەکانم یانی سەیری کە مناڵێک لە مەکتەب فشاری بخەنە سەر بڵێن بڕۆ جلوبەرگ بکڕە بۆ قوتابخانە، لە ماڵیشەوە مناڵەکەی حەز لە گۆشتێ بکا بۆ جەژن نەیبێ، یانی ئەم دوو شتە خۆمان ئەبێ وەکو ویژدان بەراوردی بکەین کامیان پێویستی ترە، بەڕاستی خواردنەکە پێویستی ترە نەک لە جلوبەرگەکەی کە ئێمە وەکو پەروەردە وەکو وەزارەی پەروەردە نەشمان وتوە ئیلا بێ بچی ئەوە بکەیت ئەوە ئەوە مامۆستا بە یارمەتی ئەگەر ئەوەش بکەن با هەموو مەکتەبەکان یەک جل بێ نەک چوار مەکتەب جلێک و چوار مەکتەبی تر جلێک و چوار مەکتەبی جلێک ئەگەر هەموو مەکتەبەکان یەک جلێک بێ هەموو کەس دەتوانێ ئەو جلە بێنێ هەموو کەس دەتوانێت لە بازاڕ بیفرۆشێ بەڵام چوار مەکتەب بڵێ ئەم نەوعە جلە و ئەم دیزاینە بێ هەر ئەبێ لەگەڵ کەسێکا ئیتیفاق بکا. بەڕێزتان خاوەنی ئەم دوکانەی ناخۆن کەسوکاری نەخێر نەخێر نەوەڵا من هەر لێرەوە هاتووم. باشە ئێوە خوێندکارتان هەبێ لە ماڵەوە ئایا لە بەڕێوەبەرایەتی پەروەردە یاخود یەکێ لە خوێندنگاکان بەڵێ. زەختتان لەسەر دروست کراوە کە ئەبێ نا نا من زەختم لەسەر دروست نەکراوە بەڵام من ئەو ئەو سعرەی ئێرە بە زۆر نازانم وەکو خۆم من بەخوا مامۆستاش بۆ خۆی پێشم وت دوێنێ یەک مناڵم هەیە بردومە بە بازاڕ لە بازاڕ 200 دۆلارم ماوەتە هیچی نەهێناوەتەوە بۆ جلی یەک مەکتەب بەڵام تۆ بتەوێ شتێکی عادی بکڕی و هەر سێ ڕۆژ چوار ڕۆژی پێ بچێ ئەوە نا بەڵام ئەوەی کە ئێوە بتانەوێت جلەکان هەموو یەک نەوع بێ بە هەموو سلێمانی یەک نەوع بێ هەر چوار مەکتەبە و نەوعێ بێ. کەس ناتوانێت منافەسەی تیا بکات. خاوەنی دوکانمان وەرگرتووە، بەڵام ئەگەر ئێمە زانیاری هەندێک زانیاریمان بێتێ لەسەر ئەوە، یەکێ لە خاوەن دوکانەکان ڕایگەیاند کە من بایی من بایی 40 دەفتەر بایی 30 دەفتەر جلوبەرگم هێناوە، بەڵام لە پرسیاری ئەوەی منە ئایا تۆ 40 دەفتەرت هێناوە 30 دەفتەر جلوبەرگت هێناوە باشە بۆچی لەسەر هاوڵاتیان بیکەیتەوە بە 60 دەفتەر خۆ تۆ ئەمە بازرگانیەکە لە نێوان خۆت و هاوڵاتیانە ئەیکەی وتی ئەو بە منی وت وتی تەنها لای من دەست ئەکەوێت بۆچی جلوبەرگێ تەنها لای ئەو دەست بکەوێت ئەو جلوبەرگەی کە بەڕێزتان هێناوتانە نازانم هەمان فەرع بێ یان هەمان ئەوە بێت سەر بەو کۆمپانیا بێت کە من باسی ناکەم ناوی کۆمپانیاکە نایەنم ئایا ئێوە وەکو دوکاندارێ ناتوانن زەخت لەسەر هاوڵاتیان دروست نەکەن بەس لەبەر ئەم قەیرانی داراییە کە هەیە نرخەکانتان بێننە خوارەوە؟ بەڵێ بەنیسبەت بەخێر بن سەرچاو بەڕێزانیش بەخێر بن زۆر سەرچاو بەنیسبەت ئێمەوە کە لەم دوکانە ئیشەکەین ئێمە وەکو خۆمان هیچ زەختێکمان لەگەڵ لەگەڵ هیچ تەلەبەیەک نەکردووە دایک و باوکی تەلەبە هاتووە زۆر زۆر ڕێزمان لەگرت و خەڵکیش ئەمان نازێ تومان ئێوە ئازادن چیتان بەدڵە ئەوە بکەن چەندت پێ خۆشە ئەوە بکە من وەکو خۆم چەندین کەسوکاری شەهیدان و شەهید و پێشمەرگە و خەڵکی فەقیر و هەژار هاتووە پارەم هەر لێ نەسەندووە ئەوەی بە من کرابێ لێرە تەسهیلاتم بۆ خەڵکی فەقیر و هەژار کردووە بەڵام عەفوم کە مەبەست لەوە نەبوو. مەبەستم ئەوەیە من هیچ زەختێکم لە هیچ تەلەبەیەک نەکردووە هیچ زەختێکی لە هیچ لە هیچ کەسێک ناکەین کێ پێی خۆش بووبێ چەنی بردووە بە ئارەزووی خۆی بردوویەتی کێش پێی خۆش نەبێ نەیکڕیبێ زۆر ئاسایە بردوویەتی نەیکڕیوە. ئەکرێ پرسیارێکی لێ بکەم ئەو بەڕێوبەرە بەڕێزانەی کە بە تۆیان وتووە ئەم تەسمیمە بکە ئەم ڕەنگەت دابنێت کە تۆ قتعەیەکت هەڵواسیوە پێنج قوتابخانە و خوێندنگەی تیایە کە قوتابخانە نزیکەی لای جەنابتی تیا نییە باشە بۆ نەیهێت پێنج شەش خەیات یان پێنج شەش دوکانار بانگ کا بڵێ ئەم تەسمیمەم هەیە کێبڕکێ بکەن کێتان هەرزانتر ئەیکەن ئەوەتان بیکەن ئایا ئەوەتان کردووە؟ من من بۆ بەچاوڕوانی جەنابتانم هەموو هەوڵ دەدەم ئەوەی کە ئێمە کردوومانە کەمترین نرخ نرخمان داناوە عەرزەکەم ئەگەر باسی خەیاتی ئەم وڵاتە ئەکەی هەموومان لەم وڵاتە ئەژین جەناب ئەگەر بیت هەر بیت عەرزەکەم من تەحەداکەم بێنە دوکانارەکانی دراوسێم دوکانانی ناو بازاڕ بێنە پارچەیەکی تورکی باتێ بە 9500 نەر. مامۆستا مەبەستی لەوە بوو مامۆستا مەبەستی لەوە بوو ئایا ئەو نووسینەی کە هەڵت واسیوە لە دەرەوە نە دەتوانیت بیت لەگەڵ چەند کۆمپانایەکی دیکە یان چەند ڕێک چەند دوکاندارێکی هەیە بیکەنە کێبڕکێ یاخود خۆتان لەناو خۆتانە بەڵام تۆ ئەم نووسینەی کە لە دەرەوە هەڵت واسیوە چەند ناوی خوێندنگایەکت دێنا و مامۆستاش ئاماژەی بۆ کرد کە نزیکترین خوێندنگا لە خۆتەوە لێت نزیکە ئاگادار نییە باشە ئەم نووسینە کێ پێی وتویت ئەم نووسینە کێ وتوێتی هەڵی واسیت و لە هەمان کاتیشا باشە تۆ بەڵام ناوی خوێندنگاکە نووسراوە ناوی جلوبەرگی خوێندنگاکە لای منە من خۆم جلوبەرگە بۆ خۆم دروستم کردووە مامۆستا من ئەم ئەم نموونە لە لای من بینراوە هاتوونە دوکانەکەم بینیویانە بەدڵیان بووە کەسوکاری تەلەبم بینیویانە مامۆستا بینیوێتی توانیم ئەمە بەدڵ ئەمەمان بەدڵە لەبەرەی تورکیە و کوالێتی زۆر باشە منش کوالێتی تورکیم بۆ هێنان بە 9500 نارم بۆ بە یارمەتی و سەدریەکی تورکی من ئەتوانم بە نمونە پیشانی کامێرای بەن سەدریەکی تورکیم بۆ هێناون بە 9500 دینار بە تەحەداوە هیچ کەسێک لە کوردستان ناتوانێت 15 هەزاری بەڵام بیربرێت. ئەتوانی هەرزان بازاڕی بکەی کە خۆت ئەڵێی بە نۆ هەزارە ئەتوانی هەرزان بازاڕی بکەیت و ناوی مامۆستاکە یاخود ببورە ناوی مەکتەبەکە نەنووسی تۆ ئەگەر مەبەستت بێت. تەنها بۆ بۆ نووسینی ئەو شتە تەنها بۆ بەرچاوڕوونی هاوڵاتیانە کە خەڵکێک ئالی ئەوڕوا بزانێت بۆ ی نەڕوا بۆ بازاڕ بگەڕێ هەموو بازاڕ بگەڕێ و دەستی نەکەوێت و کرێ سەیارە و مەسرەفێکی زۆر بکات لێرە دەستی کە چونکە خەڵکی ئێمە بەڕاستی مەکتەبەکان سنووری سنووری دوکانەکەی ئێمەیە. تێگەی کە بۆی خەڵک نەچێت بۆ ناو بازاڕ کرێ سەیارە و مەسرەفی زیاتر بکات بەس تەنها بۆ بەرچاوڕوونی خەڵکە ئەو نووسینە نووسراوە. تۆ لێرەوە توانیت ئاگاداری ئەوە بکەی بە هاوڵاتیان بڵێی کە بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی ئاگاداری ئەوە نییە؟ نەخێر هیچ پەیوەندییەکی بە بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانیەوە نییە نەخێر یانی هیچ عیلاقێکی من بۆ خۆ شەخسی خۆم بۆ خۆم دووریومە ئەوە کەتەلۆگم لەسەر کەتەلۆگ دووریومە کاکە هیچ پەیوەندییەکی بەوانەوە نییە. مامۆستا گیان ئەگەر بە کورتی بۆی کۆتایی پێ بێنین ئەگەر بە کورتی بە خوێند بە هاوڵاتیان و بە خوێندکاران بڵێیت ئەو نووسینانەی کە لەسەر مەکتەب ئەو بەرگدوورانە هەیە ئەگەر پێیان بڵێی بە هیچ شێوازێک بەڕێوبەرایەتی پەروەردەی گشتی سلێمانی ئاگاداری نییە. یەکەم ئێمە ئاگادار نین، دووەم جەنابتان وەرن بۆ لامان کۆمەڵێک مۆری مەکتەبەکان ئەنێرین بەڕێوبەرە بەڕێزەکان ئیستیغلالیان کردوە لەسەر کاغەزی وا ئێمە تەریق ئەبینەوە هەر کە سوکایەتیە بە موئەسسەی پەروەردەیی ئەینێرن بۆ ئەم خەیات بۆ ئەم دوکان وەڵا جلێک بە بە فڵان کەس یان جلێ بە بە فڵان ئەوە مەمنوعە یەک موستەمسەک و مۆری قوتابخانە و خوێندنگە ببین بنێرێ بۆ هیچ کۆمپانیایەک بەڕاستی ئیجرائاتێکی توند دەکەین هەتا مەحکەمەش وە ئەوانەی هەڵەواسرێ ئێمە ئاگامان لێی نیە وە ئەسڵەن ئەگەر ئێمە خزمەتی میللەتەکەمان کەین پەروەردەیی بین ئەبوایە ئەم جلانە ئەم تەسمیمە بدرایە بە کۆمەڵی خەیات بدرایە بە کۆمەڵی دوکان وە کامیان بە کەمترین نرخ ئەیکرد بەو مواسەفاتەی داوایە کرد بدرایە توشی ئەم توشی ئەم کێشەی ئێستا نەئەبوین. واتە هاوڵاتیان دەتوانن لە هەر شوێنێ جلوبەرگی قوتابخانەکانیان بکڕن دەتوانن ئازادن. هاوڵاتیان ئازادن، بەڵام بەداخەوە هەندێک لە بەڕێوبەرە بەڕێزەکان تەسمیمەکەیان داناوە، پێشتر لە مانگی چوار و پێنج و شەشا یانە لە بە خەیات بە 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 خزمەکەی بە دراوسێکەی بە دوکانی سنوورەکەی هاتووە داوێنێتێ، بەڕاستی ئەمە هەم ئەمە شوێنێکی شتێکی مەشکوکە و سعرەکەشی گرانە. بۆ نموونە ئێستا حالیەن مانگی نۆیە و تەقریبەن ئێشتا نەگەشتوینەتە پایز لە لە 22 مانگەوە بینە پایز، چووینەتە قوتابخانە ئێلەکی زستانەی لەبەرە. مامۆستا گیان بەخێر بن سەرچاو فەرموو بەخێر بن. مەرحەبا لە جلوبەرگی قوتابیان و خوێندکاران زەختێک هەیە گلەیەکت هەیە شکاتێکی زۆر هەیە زەخت هەیە بێ بچنە فڵان شوێن بیکڕن تەسمیمەکە بەڵێ تەسمیمەکە لە یەک دوکانە هەیە لەم سنوورەیە ئێستا لەوێ بووین و یانی بەداخەوە کەسوکارێکی زۆری مناڵی لێیە ئەڵێ بەڵێ پێیان وتوین دەبێ بچنە ئەوێ. وەڵاهی نەم وتووە من قسەی وام قسەی وام نەکردووە نەم ئەزانی چۆن بوو پێش ئەو کتابەی ئێوە کە بێ بۆ ئێمە نە ئەمساڵ ئەمساڵ پێش ئەوە پار هیچمان پێ نەکردن پار پانتۆڵێکی نیلی وتمان پانتۆڵی نیلی و ئەزانم بۆ پار بەس عەفو مامۆستا ئەزانم ئێ پار هیچمان نەکرد پار پانتۆڵێکی نیلی بوو لەگەڵ قەمیسی سپی بە حڕیەتی خۆیان یعنی قەمیسەکەش بە ئەنواع و ئەشکال کردویانە ئەمساڵ وتیان یەکپۆشی هەیە بەڵام زەخت لە تەلەبە مەکەن و نەچن لەگەڵ کۆمپانیایەکە عەقد بکەن ئەو زەلامە کە ئێمە وتمان ئەیکەین بە مارۆنی و پار پانتۆڵەکە عەینەن پانتۆڵە ئەو وتی من ئەیهێنم، ئێ وتومانە بیهێنە نزیکی ئێرەیە، قەیچەکە وتمان ئەگەر تەلەبە بەس قەمیسێکی مارۆنیە بە زەختیشمان لە تەلەبە نەکردووە بەس بچێ بەر هەر لەوێ بیکڕێ، وتومانە بۆت هەیە لە ناو بازاڕ، بۆت هەیە لە هەر شوێنێ، من شەخسی خۆم پێم نەوتووە. ئێمەش مامۆستاین وایە پرسیارێک دابنێ ئیجباری تەلەبە جواب باتەوە حەتمەن تەلەبە خراوێ بەس ئەگەر هەڵبژاردن بێ ئیختیاری بەیتێ بەڵێ چوار فەرع سیان جواب بەرەوە بە ئارەزووی خۆی دانەیەک تەرک کا باشتر نابێ مستەوای تەلەبەکە ئازادتر نیە ئەمەش نە ئەکرا تو ئێوە چوار کەس پێنج شەش کەس بێنن ئەم تەسمیمە بێنێ بڵێن ئێوە خۆتان بڕۆن کێبڕکێ بکەن کامتان بە سعرێکی کەمترەی کەن ئێمە ئەوە بکەین. وتی بە 10,000 قەمیس ئەیەنم وتم 10,000 موناسیبە یەک قەمیس بە 10,000 وتی ئەیەنم چوار پارچە نا چوار پارچەم ئیتفاق نەکردووە هیچ لەگەڵیا من هەر ئیتفاقیشم نەکردووە چوار پارچەم هەر نەوتووە خوا ئاگەدارە بەڵێ. ئایا لە قوتابخانەکەی بەڕێزتان ڕاگەیەنراوە کە شتێک لەو بابەتە یاخود بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی بەڕێزتانی ڕاسپاردووە بۆ ئەوەی کە ئەمساڵ یەکپۆشی بەو جلوبەرگە بکرێ و لە هەمان کاتیشدا لە هەمان کاتیشدا لەو شوێنە بەرگ دوورە بێ؟ نا تەربیە ئەو شتەی نەوتوە بە ئێمە لە عەینەن ئەو شوێنە کتابمان بۆ هاتووە ئەڵێ تەلەبە ئازادە بۆ خۆی لە کوێ ئەیکڕێ ئەبێ پێی بڵێ بڕۆ جلی ئێمە ئەو نەوعەیە بڕۆ لە بازاڕ بیکڕە ئەوەیە. بەڵام خۆ دەتوانن وەکو بەڕێوەبەرایەتییەک وەکو بەڕێوەبەری خوێندنگەیە زەخت لەسەر هاوڵاتیان نەکەن زەخت لەسەر خوێندکاران نەکەن دایک و خوێندکاران نەکەن کە پێیان ڕابگەیەنن ئەو جلوبەرگەی کە پار ساڵ هەیان بووە ئەمساڵیش لەبەری بکەنەوە. ئێمە وتومانە عەینەن شت ئەتوانن لەبەری کەن بەس وتومانە ئەی قەمیسەکە ئەکەین بە مارۆنی و ئەتوانن سپیش لەبەر کەن ئەوە هەیە لای تەلەبە. دوایە پانتۆڵەکەشیان هەر نیلی بووە پار ئەمساڵیش نەمانگۆڕیەوە وتومانە هەر نیلی بەس قەمیسەکەمان گۆڕی کردمان بە مارۆنی. واتە ئەوە بە عەفو بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی ئاگاداری ئەوە نیە و بە ڕەسمی بۆتان نەهاتووە؟ نا بە یانی چی بە ڕەسمی بۆمان بێ؟ بە ڕەسمی بۆتان هاتبێ کە لە فڵان کۆمپانیا ئەو نا نا جلوبەرگە شتی هەیە. وا ما ئەسڵەن ئەوان چونکە وتویانە ببورە نابێ لەگەڵ کۆمپانیایە ئێمە عەقد ئەمانە و شت و ڕاستییەک ئێمە ئیتیفاقە ئەمانە بێ ڕاستییە دەربخەین ئێ. بۆی کە هاوڵاتیان نە لەسەر بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە بکەوێ نە لەسەر پەروەردە خوێندنگاکان بکەوێ چونکە پەروەردە پەروەردە پێی نەوتووین ئێمە عەقد بکەین یا ئیتیفاق کەین کۆمپانیا هەڵبژێرین هیچ شتی وا بەشێ نییە. بەشێ لە بەرەو دوورەکان ئەڵێن ئیتیفاقیەک هەیە نا لە نا نێوان شتی وا ئەوەیە شتی وا بۆیە نییە ڕاستیەکان دەرکەوێ شتی وا نییە باشە. شتی وا نییە بە عەکسەوە پەروەردە وتویەتی کەسوکار ئازادە لە کوێی کڕێ با بیکڕێ. ئەڵێن دارایی کەمە، ئەوەی کە ئەڵێن مەسەلەن وەڵا ئیمکانیەت نییە، وەڵا خەڵک بێ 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 حە ئەگەر خەڵک بێ وەزعە ئەم جل و بەرگە و ئەم مۆدێلاتی سەوز قژە و نینۆکێکی سناعی تۆ بۆ خوێندن یەی بای 75 هەزارە. دەستت خۆش بێ باش ئەوانە هەموو مەمنوعن. 75 هەزار یاوە بە نینۆکێکی سناعی و هاتووە ڕاستە. بۆ مەکتەب لێویان سوور کردووە چاویان هەڵگەڕانوەتەوە یانی نەوعە باش. جلوبەرگێکیان لەبەرا بوو بڕوا بکە من تەریقە بووم یانی ئەوە جلوبەرگی پار جلتان نەک چی هی بوو تەلەبە پار نییە پار هی مامۆستاش نییە باش تەنانەت پار نەک هی جلتان خوێندکار چۆن بوو؟ پار جلمان تەنورەی ڕەش و قەمیسی سپی ئەمساڵ. و هێلەکی ڕەش بوو ئینجا وەختی خۆی ڕەنگە مامۆستا کەمال خۆی لە نزیکەوە ئاگای لێ بێ ئێمە کاتی خۆی جلەکانمان تەنورەی ڕەش و قەمیسی سپی و هێلەکی ڕەش بوو باش. هێنایان هێلەکیان کورتە کردەوە قەمیسێکی تەسکیان سنگ و گیانی دڕان مامۆستای پیاویشی تیایە ئەمە هەموو بە دەر بوو تەنورەکان کە ئەڕۆشتنە دەرەوە هەڵیان ئەکرد. دوو سێ ساڵ ئاوا بووین جلەکانمان زۆر جوان و ڕێک و پێک بوو بەڵام ئیتر مامۆستا معاون ئەم هاواری کرد ئەو هاواری کرد یانی ڕۆژێ نەبوو ئەرێ خۆم ئەوەستم لەگەڵ معاونەکانا کە چاویم بە ئێمە کەوێ دایە دەنەکە ڕوونە بۆی هەڵیەکەن و عەلا کولی ئێمەش دەی دوو سێ ساڵ ئاوا بوو ئینجا معاونەکان زەختیان کرد مامۆستا دڵشاد وتیان با بیکەین بە پانتۆڵ. بیکەین بە پانتۆڵ. تەبعەن دوای دراسەیەکی زۆر و ئەمانە بڕیارمان دا وتمان ئەیکەین بە پانتۆڵ چوین قسەمان بۆ کردن پانتۆڵەکە پانتۆڵی پیاوان دەبێ ئە بەم شێوەیە وەکو ئەم پانتۆڵەی لەبەر منە لەگەڵ قەمیسێکی سپیا. یانی تەسەورەکەی وابزانم زۆربەی زۆری بە سترێجێکی تەنکەوە هاو بۆ مەکتەب مامۆستا دڵشاد لەگەڵ جۆگەیەکی تەسک بوو. بەڵێ هەموو گیانی بە دەرەوە هەر پانتۆڵی تەسک یانی من تەریقم ئێمە هەموومان ئافرەتین مامۆستاشمان هەیە وایە مامۆستاش هەیە لەو نەوعە یانی قانون چۆن ڕێگا ئەیا مامۆستای من بەس بە حاڵی خۆم ڕێگا بە هیچ مامۆستای نایم بەو شێوەیە دەوامی مەکتەب باشە بکا. سەدریەکە باش نەبوو بۆ مامۆستاش لە بەیکەوە سەدریەکە با سەدریەکە تا پار بۆ تەنفیزمان مامۆستا کرد بەڵێ پار تەنفیز لە کرا دوو بەس هەزار و دوایی یانزەوە لەغویان کردەوە کێ نازانم بۆ کێ لەغوی کردەوە؟ وەڵایی نازانم نە لەغویان کردەوە. کتاب لە لایەن کێوە دەرچوو؟ هەر بە ڕەسمی وتیان ئیتر وابزانم یەکێتی کتابەکان مامۆستایان بە ئیمزای وابزانم کێ هاتووە لە جەنابتان؟ بەخوا بزانم یەکێتی مامۆستایان بوو وتیان نە ئیتر نە شەکوا کرابوو پێم وابێ لەغو کرایەوە. کتاب لە لایەن پەروەردە دەرچوو. بەڵێ. ئێمە وتمان ئەمە پەروەردەییە و حاڵەتەکەشمان دووبارە دەستنیشان کرد. من خۆم بە خۆی مامۆستا قەڵەمی عیلمەکان خۆم هەر نووسیم. لەبەریانە مامۆستای سەیری عیلمی هەر ئیعتیادی ڕەحمەتت لێ لەبەریەتی بێ. بەڵێ. من خۆم تەلەبە بووم لە ئەعدادی سلێمانی، لە ئەعدادی سلێمانی مامۆستای پێ بووم. جەنابت لەبەر بەڵێ مامۆستا. ئێمە لەبەر ئەو حاڵەتانە کە وەکو مامۆستا فەرموو چەندین کەس گلەیی کرد لەو حاڵەتەی کە ئێستا وەسفت خۆ جەنابت لەبەرئەوە ئێمە وتمان سەدریەک باشتر تەنانەت وتمان سەدریە بۆ بۆ بەڕێوەبەر بۆ یاریدەر بۆ مامۆستا واو یان نا دەستنیشانی ئەوشمان کردووە چونکە لە وڵاتی کا من دیبووم ئەو شتە بەڵێ جێبەجێمان کرد و ڕۆشتیش و خەڵکانێکی بە ویژدان و ئەوەی کە پەروەردەکارە دەستخۆشی لێ کردی بەڵام کۆمەڵێ مامۆستای وەکو جەنابت وەسفت کرد لەو بابەتانە کردمان بە کێشە لای یەکێتی مامۆستایان یەکێتی مامۆستایان لەگەڵ بەڕێزێکی ترا کە ناوی بەڕێوەبەری گشتی بوو وتیان بڕۆن مەیکەنەوە ئێمە کتابمان کردو لەسەر ئیلغای کەنەوە؟ نەخێر نا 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 وایە کتاب نیە؟ نەهاتووە نەخێر نەهاتووە بەس خۆی مامۆستا کەمال ئەوە بە نیسبەت لای منەوە من جەنابت من ئەناسی لە نزیکەوە من بە دەمی خۆم ناڵێم هەیبەتێکی خۆمم هەیە یانی مامۆستاش هەرچی ئەڵێم ناڵێن نە ئەخوا هەڵناگری یانی لای من ئەو کێشەی مامۆستام نیە بەس کێشەی جلوبەرگی تەلەبەم هەیە پیاکەی تر تەلەبە باشە ئەمە سەیری کورد نیە بۆ کچ. ئەمە بە قیاسی ئەمە هی بچوکە ئەمە قیاسی من مناڵە. مەبەستم وەکو سترێجەکە وایە کە ئاوای کرد هەموو نا نا بەزۆر. نا نا نەخێر ئەوە لەباتی چاکەت لەبەریەکە زۆر ئەستورە باشە. ئەمە بلوسەکەیەتی کە ئیتر مەجالی سەوز بە و دەرەوەی تیا ڕەساس نیە سەوز و نا ڕەساسی سەوز نا بەلێ. ئەمە خۆی هی خۆیانە بەس باش ئێمە داوای لەمە و باش ڕەساسیمان کردووە بەلێ. ئەمەش تەنورەکەیانە کە هیچ مەجالی دەستکاری تیا نیە تەلەبە هەڵیکێشێ و هەڵیکا یانی گیرفانەکەی کەوتۆتە بەین ئەم دوانەوە یانی مەجالی دەستکاری کردنی تیا نیە ئەمەش دەستکار مەجالی ئەوەی تیا نیە کە سنوو هینی خۆی داخات.